ئومێدێکی زۆرمان بە کۆمەڵی دادگەری هەیە. لە خەمی ژین و دینی خەڵکینە. بە دڵسۆزانە ئیشیان کردوە. سەر مافەکانی خەڵک هەڵوێستیان هەبووە. هەر باشیان لێ چاوەڕان دەکرێت. درێخیان نەکردوە بەڕاستی لە خزمەتکردنی خەڵک. پەنجەی خۆمان مۆر دەکەین و لە بۆ کۆمەڵی دادگەری. هەر پێشەنگ و هەر پێشەنگیش دەبین ان شاء اللە. ئیشەکانی باشە و ڕاستە و لەگەر خوای خۆی ڕاستە. کۆمەڵ لە هەمووان پاکترە. دەستیان پاکە خاوێنن. لە شوێنی نادادیدا دادگەری پێیە. دەورێکی زۆر باڵای هەبوو. خەڵکێکی دەستپاک و چاونەترسن. نەکڕراینە، نەفرۆشراینە. پارێزەری ڕەوشت بوون، پارێزەری دین بوون. ئینسانێ دەست پاک و دەم پاک و ناوێن پاک و ڕاستگۆنە. بۆ پاراستنی کۆمەڵگامان. بۆ ئەوەی یەکسانی و عەدالەت بگەڕێتەوە ناو کۆمەڵگاکەمان. دەنگن هەر لە ئەوانەیە. کۆمەڵ خزمەتی زۆر زۆری بێ باوکانی کردوە. ئیشی باشیان کردیە لۆ خەڵکی. دەنگێکی حەق و ڕاستە. لە خەمی خەڵک تێدەگاتن. بێگومان خزمەتی زۆری خەلکی کردوە. ئەجا چی لە کۆمەڵ باشتر هەیە؟ بۆ ئەوەی خزمەتەکانی فراوانتر بکات، دەنگ بدەن بە کۆمەڵی دادگەری کوردستان.